بە هەواڵی مەراسیمی بەخشینی خەڵاتی قەڵەمی زێرینی جەمال نەبەز دەست پێکەم کە بە سپۆنسەری دەستگای میدیایی کوردسات ئەمڕۆ بەرێوەچوو. دیارە پرۆفیسۆر دکتۆر جەمال نەبەز یەکێک لە نووسەر و قەڵەمە هەرا جوان و تایبەتەکانی نێو دنیای ئەدەبیاتی کوردییە. جگەلەوەی کە نووسەرە یەکێکە لە زمانزان و هەروەها وەرگێڕ و زمانناس و بیرمەندە کوردەکان کە بێگومان یەکێکە لەو قەڵەمانی کە توانیوێتی چەندین بابەتی ئەدەبیاتی گرنگ لە ڕێی نووسین و لە ڕێی کتێبەکانیەوە پێشکەش بە کتێبخانەی کوردی بکات. دیارە لەگەڵ ئەوەی کە زۆر کات ئەم ناوانە هەمیشە گرنگن بمێننەوە و هەمیشە بە زیندوی باز بکرێن، زۆر جار هەیە مەراسیمی تایبەتیش بە ناویانەوە جارێکی تر دروست ئەکرێت و خەڵات دەبەخشێتە بەشێکی تر لە نووسەران و لە ئەدیبان و لە کەسایەتیە هەرە دیارەکانی کورد لە هەر شوێنێکی ئەم دنیایە بن. بەخۆشحاڵیەوە لە نێو مەراسیمەکەیە خەڵاتی قەڵەمی زێرینی جەمال نەبەز بەخشا بە یەکێک لە نووسەرەکان کە ئەویش جەلیلی جەلیلا کە بێگومان ئەم نووسەرە لە ساڵی 1936 لە یەریڤان لەدایک بووە. مێژ و نووسوور لە کۆلەرێکی کوردە و لە ساڵی 1963 بۆتە خاوەنی دکتۆرای فەخری. دیارە کاری زۆری لەسەر ئەدەبیاتی کوردی کردووە بە تایبەتیش کۆکردنەوەی شیعری ئێزیدیەکان و هەروەها چیرۆک و ئەفسانەکان لە نێو یەریڤان و لە دووتوێی چەندین کتێبە جارێکی تر کۆی کردوونەتەوە پێشپەش بە کتێبخانە و بە نووسەری یاخود بڵێم بە خوێنەری کوردی کردووە. لە شاری سلێمانی مەراسیمی خەڵاتی قەڵەمی زێرینی جەمال نەبەز بەرێوەچێت کە خەڵاتێکی ساڵانێ و دەستگای ڕۆشنبیری جەمال نەبەز لە ڕۆژی لەدایک بوونی بیرمەند و زمانزان و مێژوونووی جەمال نەبەز ئەیبەخشێتە ئەو کوردە دڵسۆزانەی لە بوارەکانی زمان مێژ و پەروەردە وەرگێڕان و ڕامیاری خزمەت و داهێنانەکەن. لیژنەیەکی تایبەتی ئەکادیمی و زانستی سەرپەرشتی هەڵبژاردن و دەستنیشانکردنی خەڵاتەکە ئەکات بووە. ئەمساڵیش لە مەراسیمەکەدا بە هاوکاری دەستگای میدیای کوردسات لە بنکەی ژین بەرێوەچوو خەڵاتەکە بە جەلیلی جەلیل بەخشرا.